خوشکی بەهێزی هەبێت دەتوانێت خەونەکەی و هەزر و بیر و بۆچوونەکەی جێبەجێ بکات لەسەر واقع و سوپاس بۆ خوا ئێمە لە ئێستادا توانی و مانە سەرکەوتنی باش بەدەست بێنی و بگەینە ئەم قۆناغەی کە ئێستا پێگەشتوین و پێم وایە بابەتی نەوەی نوێ دامەزراندنی هەنگاوێکی ترە کە ئێمە سوپاس بۆ خوا لە سەرەتاوە دەستمان پێکرد بە هەوڵی هەموو لایەک و هەروەها چەندین کەسایەتی و چەندین حزب و لایەنە سیاسییەکانی کە هی لەوانەیە هیچ باوەڕێکیان بە ئێمە نەبوو بێەوە باوەڕیان بەوە نییە کە بزوتنەوەیەکی سیاسی ئاوا بتوانێت سەرکەوتن بەدەست بێنێ بەڵام لە ئێستادا لە ڕۆژهەڵات تا ڕۆژ ئاوای هەرێمی کورسان و سەرجەم وڵات و هەروەها کە لە چارچێوەیدا کورد و عەرەب و تورکمان و مەسیحی و ئاینی و هەموو ئەمانە ئەندامن لەو بزوتنەوەیەدا ئێستا کاتی ئەوەیە کە ئێمە بتوانین ئەو واقعات هەڵەی کە تیایدان بیگۆڕین و ئێستا کاتی ئەوەیە کە نەوەی نوێ دەربکەوێت کە پرۆژەی تازەیان پێبێ و هەنگاوی تازەیان بنێن و بەئیزنی خوا لە ڕۆژانی داهاتوودا وەڵامی ئەو پرسیارە دەدرێتەوە وەڵامی ئەو کەسانە دەدرێتەوە کە ئایا گومانیان هەیە لەوەی کە نەوەی نوێ سەرکەوتن بەدەست هێنە یاخود نەخێر ئەمڕۆ ئێمە زۆر بەڕوونی ئەوەتان باسکەن ئێمە کاتێک لە بەغداد لێرەوە باس لە نەوەی نوێ دەکەین پێمان وایە کە ئەم نەوەی نوێ جیاواز دەبێت لە هەموو هێزە سیاسی و بزوتنەوە سیاسیەکانی تر کە لە ئێستادا بوونیان هەیە بۆچی لەبەرەوەی کە خەڵکانێکی تازە لە ناو ئەم بزوتنەوەیەدا بزوتنەوەکە بەڕێوە دەبن کە خاوەنی فکرێکی ترن بۆ چوونێکی نوێن ئەو دیمەنە سیاسی ئێست لە ئێستادا لە عێراقدا هەیە لەلایەن کۆمەڵە خەڵکانێکی نەتەوەیی یاخود تائیفی و مەذهەبی بەڕێوە دەبرێت کە خەونیان زیاتر بچووکە بەڕاستی و بیر لە داهاتوو ناکەنەوە هەمویەکێک لە ئەو کەسایەتە سیاسی و ئێستا کەسایەتە سیاسیانەی ئێستا دەیانەوێت چینە و ڕق لە دڵی هاوڵاتیاندا دروست بکەن و کەسیان نییە بەتەواوی بیر لەوە بکاتەوە کە چۆن خزمەتی هاوڵاتیان بکەین و هەست بکەین کە داواکاریەکانیان چییە خزمەتگوزاریان پێشکەش بکەین و کاتێک ئێمە هەموویان قسە لەسەر ئەو ڕق و چینەی خۆیان دەکەن و کێشە سیاسیەکان دەکەن لەبری ئەوەی کە باس لە ئەو هۆکارانە بکەن کە ڕەفاهیەت و خۆشگوزەرانی و کاردابینکردن و دروستکردنی هەل و دەرفەتی کاری زیاتر بۆ هاوڵاتیان لە کاتێک عێراق سامانێکی گەورەی هەیە و من باوەڕم وایە بە ئیزنی خوان نەوەی نوێ دەتوانی ئەم هەنگاوە هەڵ بگرێت کە بەستنی ئەم کۆنگرێ لە بەغداد و بە ئامادەبوونی بەڕێستان لە سەرجەم پارێزگاکانی عێراقەوە گەورەترین بەڵگەیە لەسەرەوەی کە بەڵگەیەکی گەورەیە کە بە ئیزنی خوا پرۆژەی نەوەی نوێ و دیدی سەرکەوتنی باش بەدەست هێنێت و هەموو تائیفیەت و ئەو چەقبەستوویە سیاسی لە عێراق هێتیە دەپەڕێنێەوە دەتوانێت سەرکەوتنی باش بەدەست بێنێ و ئەو دەموو چاوانەی کە پێشتر چەندین ساڵە وڵات بەڕێوە دەبرن تێدەپەڕێنێەوە دەتوانێت جیلێکی نوێ نەوەیەکی نوێ بێنێتە پێشەوە دائم بە هەمیشەی پرسیاری ئەوە دەکەن کە نەوەی نوێ کێن ئەوان ئایا ئەوانە تەنها کۆمەڵێک گەنجن یان من بە ڕای خۆم نەوەی نوێ بریتیە لە کۆمەڵێک دەموو چاوی نوێ نەوەیەکی نوێی سیاسی مەرجەوە نیە کە تەمەنیان لە 20 بە 25 و لە بەرەوە سەرتەوە ئەوەی کە گرنگە ئەوەیە نەوەی نوێ هەتا ئێستا دەرفەتی ئەوەیان پێ نەدراوە کە بتوانن وڵات بەڕێوە بەرن ئێوە بەڕێستان دەزانن خەڵکانێکی زۆر لە ناوگەل کە دەرفەتیان پێدراوە توانایەکی زۆر گەورەیان هەیە و کەسایەتی زۆر هەیە لە ژنان لە پیاوان لە گەنجان کە توانایەکی و تاقەیەکی و بەهێزیان هەیە بەڵام تا ئێستا دەرفەتیان پێ نەدراوە کە بێنە پێشەوە بۆیە فرسەت و دەرفەت تەنها لە بەردەم کۆمەڵی کەسایەتی سیاسی بووە
که شصت با پنجاه سال دادن ملاقات دار بر روی بنو بریار دادن. لیره دبینین چه لبغداد پانزده شانزده ساله ولی کردستان بیست و هفت ساله همو آدم متشابه کسانن که حکمرانی دکانو بریار دادن و هیچ رگ ندن با خالشی تازه به بیت بوارکو کار کرد روی سیاسی او. لیستا اترکاتی اوی نوی چی نوی بیت پیش او. و او توانن نوی و تازه ای که هیانه که تا ایسا درفت یعنی پندره چی دیگه بین پیش او جیب جیب کن. و پیویست درفت بدری به همو حاولاتیان چه ایتر آیا جنان بنیا خود پیوان بن اوانی تا ایسا او درفتیان نبوه بین سر ده صلاتو هروها بریارکان اوان بیدن و بتوانن ولاتو ام واقعا برو باشتر برن و من دل نیام که لنیوان ایو دا خلکانه که زور بتواناتر لأو سیاسیانه هی که استولاد بر ریو دبن بلام جاوازی بین ایو اوان اوه که تنها فرصت با ایو ندراوه و اوان یسلی لکی ده صلاتان و پیم و ایست ایتر کاتی اوه که ام دا مچاوه کنانه تی پرنین ام حزب لان سیاسی کنانه تی پرنین و با دیده چی نوی و با عقلیت چی نوی و بین پیش و با بر رو بردنی ولاد و خون و رؤیا و فکری تازه من هبه با بر رو بردنی ولاد اگر ایم اگر سیر کن چم سیاسیانه که چندین چوار سال سر یک حل ما بجارنه و نه انتوانی سر کوتوب بنو باید بینین خلق بستو حوت سال هر چوار سال جاره اگل حلب جاردن حالیان دبجیر نو و هیچ پیش کوتنیک شان بو نکن و هیچ ولاد برو باشی نبن اما پیویست درسی وانه چی گوره بید بو اوان آیا لیستا دا پیویست او پرسیاره لحولاتی هم که آیا پیویست درفتی جی که بوانه بداتا و بیا حالیان بجیریتا و نخیر بیا گمان لیستا دا کاتی اوی که گلی عراق باور بخوان بکن و پیان وابه که هر چگل اوان دتوانن سر کرده چی سیاسی بن و اوان ولاد بره و برن من باوکم کاتی خوی لبازار کاری دکر و چشت خانه هبو و پیم وایا چه من کش پیم وایا که خلکانه چی زور توانای زور باشترین لسیاسی کانی استاده هی بو چی اما درفت ندین با او کسانه که بین پیش او تنها پنجا کس یک چندین سال امولات بر یو دبن نوی نوی او دمو شاو تازانه و او خلق تازانن که تا ایست درفتیان پی ندراوه استاد پرسیاره هبو که پیویسته اما جه پیبکم آیا نوی نوی پیویسته؟ آیا بزوت نوی نوی پیویسته با واقع سیاسی اسی عراق؟ ایوه لمن باش دزانن خلق با تواوی بیتاقد بو لم لین سیاسی تقلیدی کنانا با برای من پیویسته بزوت نوی که نوی هبه کلای خلق قبول کراو بید اگرش او بزوت نو سیاسی که تک دتوانه جگروی اوان بی که دیده که نوی تازه هی به جیاواز بیل او لعنه سیاسی نید که پیشتر هی اگر نوی نویش بچه تو نو همون همو همان او دیدو بچونه که لعنه سیاسی کنکن هن بو او که تا براسی پیویزنی هیچ بزوت نوی چی که درست بی چون که اگر باب زینم چندین حزب معنی و حزب کش بوش ماره زیاد بو اگر همان بیری او به هیچ من نکردو هیچ من تا زیاد نکردو بلام برای من حاولاتی پیویستی بوی که بزنوی که نوی دروز ببی که بطواو جاواز بلم حزب لین سیاسی یعنی تر که برونی پیتان دلم ایم دیدو بچون و رؤیا من با تواوی جیاوستر لعنه سیاسی کنی تر
كار لە پێشینەکانی ئێمە ئەوەیە من خۆم سپاس بست تا ئێستا شتێکی تازە بووە کە کەسایەتێکی سەرمایەدار بێتە پێشەوە بتوانێت کاری سیاسی بکات و ئەگەر کاتێک کە پێویستە پێویستە نەوەی نوێ هەموو ئەو کێشانە چارەسەر بکات کە هاوڵاتیان هەیەن نە لە ئێستادا پێویستە لایەنی ئابووری خەڵکی گرنگی پێبدرێت و هاوڵاتی عێراقی بارودۆخیان بەرەو باش ببرێت و لێرەوە دەبینین نەوەی نوێی پێی وایە پێویستە بنەمایەکی گەوری ئابووری بەهێز دروست بکرێت بۆ وڵات کە لەم ڕێگەشەوە بتوانرێت خۆش گوزەرانی زیاتر بۆ هاوڵاتیان دابین بکرێت و ئەو گەندەڵەی کە ئێستا لە عێراق کێشەی گەورەی دروست کردووە بۆ خەڵکی کۆتایی پێبێت و ئەمە هاوڵاتیان خۆیان دەستیان هەبێت لە کۆتایی پێهێنانی ئەم گەندەڵیانە بۆیە کاری لە پێشینەی ئێمە دروستکردنی بنەمایەکی ئابووری و ژێرخانێکی ئابووری بەهێز و دابینکردنی خۆش گوزەرانیە بۆ هاوڵاتیان بابەتێکی کەش کە دەمەوێت بۆ بەڕێستانی باس بکەم ئەو کێشە زۆرانەی کە هەمانە پێویستە هەموو بتقديم الخدمات إلى بتوفير الرفاهية إلى لا مو بالكلام لا مو لا بالقتل الأبناء الشعب لما واحد يزرع الحقد بين مثلا فلان قومية وفلان قومية فلان مذهب وفلان مذهب هذا يقتل ولد الفقير هم أخوة سياسيين ما يروحوا للقتال ما يقتلوا الأبناء وما يدسوا الأبناء لساعة المحارب معارك هم يقتلون الولد الفقير باسم
الطائفية والقومية وهم يعيشون بالقصور ويقولون احنا نخدم طائفتنا. فبرأيي انه اذا اي واحد يحب شعبه لازم يوفر الرفاهية لشعبه. في النهاية قبل ما نذهب الى الاسئلة هناك بكات بيويستا بيويستا يقولون لنا هل في احتمالية فرصة انه ننجح؟ تصور نعم. ليش؟ لان بصراحة 60% لا يستعد شست لصتي هاولاتيان لهلب جاردين رابردو دن نچون بودنگ دن اما بلغي اوه که هاولاتيان باوريان بم حزب ولاينا سياسي تقليدية كونان نماوا و اوه که لسر ايما پيوست بي اوه كايا ايما دتوانين همو هاولاتيني كتايست باوريان با هلب جاردين نبو بيان گرين و بسر سنوقا كاني دنگ دن و دنگ بدن و تا بتوانین پروژه کی تازه نوی سیاسی سرکوتو بهینین و من نامه لوزیت درجه بدم لسر چاوره دکم پرسیاری برستان هر چیگ بی بوی ولامتان بمو سید شاسوار عبدالواحد سوف اقوم عليك بطرح بعض الاسئله برس کاک شاسوار ولی صدا کومله پرسیاری لدکم دواتریش بعد جماور پرسیاری لدکم بلام داوا كارين كبسيارة كان يعني كرت به برز كاك شاسوا تو براي تو دتواني چي پيشكشي عراق و عراق كان بكي هر وكو شون وتم هم برسيارة دائم ليم دكريت او شتي كيما پيشكشي عراقي دكين من ازموني كي بازرگانيم هيا پيشتر كاتك جوانترين پروژه گشتياري لسلیمانی دا پیشکش من کردو که زور جیواز لشار سلیمانی که چاویلان دا لهمو روشالاتی ناوراز نگه هلی عراق لهمو روشالاتی ناوراز تا گورترین پروژه گشتیاریه که اما خوانی کمپانیایی که بچوک بوین اما من پیشکش کردو اگر اما دهات و بوجه ولاته که من بدست و بید آیا اما چی دکین بو همو ولاشتی زور باشتر دکین و گورتریش دکین ایمان ده توانین دیانو صدان پروژه باشتر جبه جب کن ایمان هزاران یکی نشت جبون من با خواهن با او کسانی که الاسته چی ممنون دانو و درست کردو و توانی وانه لأست ده نه حکومت و نه هیچ یکی اگل لکرت تایبت کنی تریش و کمپانی کنی نه انتوانی وک ایم او یکنی شجبونانه به نرخی که گنجا و پیشکش به هاولاتیانی هاولاتیان بکن که است که ممنوندی بجویان ها ببوی بتوانن به تایدا بجین ایم ام پروژانی که ایم کردو مانه وکو بسونه کنی و کاری زور باش و گورتر بو اگر او کسانی ام پروژانه انجه بجه کردو ایما اگر درفت من پی بدری لاله ولاد دا بتوانین تیروانینی آبوری و هروها بنمای آبوری ولاد دار رجینه و با او بجه گوری ولاد همانه اتوانی خزمتی گورتر و شتی نویتر و باشتر با ولاده که من درست بکن و او شکست گوری که بسر سیاسیکانی استاده هاتو اگر هاولاتیان لیستاد برون هر همان او حزب کنانی که چندین سال حالی هم بجردون حال بجردون که اما او که هیچ من نکر بلان با یک جاریش اوان مطمئنه به حزب که تازه بدن که جیاواز لحزب کنی که برزد باو تمنه که منو گنجیت و توانیو تا او برو پیشونه باشانه لسلیمانی پیشکش بکی آیا تو تروانینت هی تروانینت هی بو بو لبغداد و لهمو پارزگاکانی تری عراقش هم برو پیشونه لجب جب بکی بله اوش بگو من با چون و پروژه و تروانین تایبت منه با همو عراق و بغداد هر بوش هاتون لگل اوده لیرده آمدین ایمه بس لبابة النتوي طائفية كان
ناكن ونام نوي هاولاتيان عراق رقيان ليكتري بيتو وكيش لبينان دروز ببيت ودما نوي باشتيو اسايش بجين همومان اگر امد توانيمان چن پروژيك ل سليماني پيشكش بكين ودا توانين ل ل باقي ش پارزگان عراق ش صدان پروژيك باش و چاكو نو پيشكش بكين برس کاش است ولی استاد بیکاری کشی که گوره لو بارد چی من بوده ام بابت زور گرنگه بابتی بیکاری با وعد و بلین حل نابید و با حل نابید که من ام خلکانه تعاین نکم دام اما بابتی چی عبوری گرنگه اما لچارچیوی درست کردنی جرخانه چی عبوری به هزا چار سر دکره اگر کاملک پروژه گوره پیش سازی و گشتیاری و بازرگانی و کشت و کالی و همو ام کرتا گرنگانه که هموی گرنگی پیدره و برا پیش و چو و توانی عبوره که به هز درست کن عالم رگه و بابتی بیکاری چاره سر بید و خالی دوم که گرنگ آماجه پیبکم لبری اوی که ها اولبه موچه بدین بگنجانو ایمد دبی هانی گنجان بدین که خوان ببنه سرمایه دار و خوانی پروژه تایبت بخوان هبه و پروژه تایبتی خوان و کمپانیان هبه و خرزیان پی بدرید و هر وها و برچاو روشنیان پی بدرید با اوی که خوان ببنه سرمایه دار ببنه خوان پروژه کاری خوان باید ببینیم سازور به هاولاتیانی عراق وای لکر و کتنها چایی لاموچکی به لان ام حزب او لان او موچکی پیبدره اما کاری چی حاله بالام با اذن خدا اما دیدی خوام لام بوارد زور فراوانتر اکین لبری اوی چاوری موچکن خوان خوانی کار بنو خلق للای اوان کار بکاد و پروژه باشی عبوریان هبه برس پرسیاری رایت چیه لسر جابونوا سر جابونوا هرم اما بابت اک بو که زور قصه لکه لم دعایه دا با خود اندازن حالوی سی ملکاتی رفراندوم دش بر رفراندوم بین و اوش من اشکرا کرد و هر و ها صدان و هزاران تومتیان آراسته کردین بلا من حلوسته که رونم هبو من پیموای هرمی که کردستانی بحیث کاتک دبی کبمین توله چارچوی عراق دا و عراقی که دیموکراسی و فدرالی بحیثیش اگر چارچوی لگل هرمی کرسانا پیکا و بن همو من پیکا و دوتوانی ولاتی که بحیث درست بکن ایمه ده توانین لروی سیاسی و آبوری و سودی گوره لیکتری ببینین بلا بانمونه اگر کردستان جاب بیتا و سر بخوبه دبیتا هدف و آمانجه که زور آسان للاین خلکانی که و مثلا نوکولاتانی دورو بر که هرش بکنه سری و هر وها اگر عراقش کشه هبه له هرمی کردستان او دبینی ولاتانی دراسه دستی وردانه کن لکشکی بینی هرم و بغداو و بنزین به اگره که داده کن و نیان چاره سریب کن بویده بینین گلی عراق لهر دو حالتا که زیانی گوره دکد ایمه ده توانین هم لهرمی کردستان و هم لعراق سودی تواو لیکتری ببینی و لچارچوی یک سیستمی دیموکراسی بمینی نو لچارچوی دستور چی تندرست و هر وحال روی سیاسی و آبوری سود لیکتری ببین با نمونه کرسان ده توانین روی آبوری سود لعراق ببین و پیت شوانه شو عراق سود لحرم ببینه دیان خالی سنوری و دیان نوچی نوتی هیا که لحرم و لعراق هیا با چی پیک و روی آی چی هاو باش من نبی بای سود لهمو ام سامانه نشتی من یعنی ببینین ایمه لعستاده لسالی 2018 ده همو ولاتانی پیش کوتو بیر لوده کنو کسنو رکانی نیوانین حل گرن
بۆ ئەوەی کە دەیانەوێت یەکەیەکی گەورەتر وڵاتێکی گەورەتر لە ڕووی ئابووری سیاسی دروست بکەن، چونکە گەورەبوونی وڵاتێکی تا وڵاتەکە گەورەتر بێت لە ڕووی سنووری جوگرافیەوانەوە دەتوانێت هاوڵاتیەکانی بەباشتر بژێنێ. ئایا ئەوە شتێکی عەقڵانی ئێمە لەم ساڵەدا بیر لەوە بکەینەوە کە دیسان سنوورێکی کە لە نێوانمان دروست کەین و وڵات سەرەکە وڵاتێکی بچووکتر بۆ خۆی دروستکات؟ بەڵام ئەم بۆچوونەیە کە پێکەوە ژیانێکی ئاشتیانەیە کاتێک سەرەگرێکە بێ هەردوو لامان ڕێزی بۆچوونەکانی یەکتری بگرین. بەڵام ئەگەر بڵین بینین هاوڵاتیان لە هەر یەکێک لە شارەکان هەستی کرد کە لە ژێر مەترسیا و کەرامەت و کەسایەتی لە ژێر مەترسیایەوە و ئیهانە دەکرێت، ئەمامە کێشەیەکی گەورە دروست دەکات. ئێمە چەند کەسایەتێکی سیاسی کوردمان هەبوو بۆیە دەبینین هەروەک چۆن بۆ نمونە لە لەکردەکانی سەددام حوسێن وەکو ئەنفال و کیمیاوی هەزاران خەڵکی لێ کوشتین، ئەو کاتە بەشێک لە سیاسیەکان داوایانە کرد حکمی ذاتیان هەبێ و لە چارچوی عێراقدا بمێننەوە. بەڵام لە ئێستادا پێویستە کاتێک مرۆڤ ئەیەوێت جیا بێتەوە ئەوە هەست بە مەترسی بکات لە بەرامبەر ئەو وڵاتەدا. بەڵام بەڕای من لە ئێستادانا ئێمە دەتوانین زیاتر سوود لە یەکتر بگرین و پێشم وایە هەرێمی کورسان لە ئێستادا پێویستە لە چارچێوەی عێراق کە سیستەمێکی دیموکراسی بەهێز بێت بمێنینەوە. ئەوە ڕای منە. کاپوچینۆی تۆرابیکە دەوڵەمەندە بە کرێم و چێژی چوکلات. کاپوچینۆی تۆرابیکە چێژ لە ڕۆژەکەت ببینە. بۆ بڵاوکردنەوەی ڕێکلامەکانتان لە کەناڵی NRT دوو رادیۆی نالی FM پەیوەندی بکەن بەم ژمارانەوە 0771 616 2222 0550